بەداخەوە کەوتونەتە سنوورێک کە زۆرترین ڕێژەی کۆچی تێدایە، ئەم ڕۆژە کۆچە زۆرەش وای کردووە کە بەردەوام خەڵک سەفەر کا بۆ ئەوروپا. دەمانەوێت لەم پێشەنگەوە بە خەڵک بگەیەنین سەفەرکردن بۆ ئەوروپا تەنها گەشتن نییە بە شوێنی ئەو شوێنی کە خۆیان هەڵیان بژاردەوە، بەڵکو ئەم لێکەوتانەشی هەیە کە یان خنکانە یان ونبوونە، بە تایبەتی ونبوونەکە کە خەمێکی قوڵە و بە ئەستەم ساڕێژ دەبێت. من سەردانی 12 عایلەم کردو، ئەم 12 عایلەیە ڕۆڵەکانی ون بوون بە فعلی و تێداتی بوون لە 2003 تێدات بوون بۆ تا 2022 بە پێ ساڵەکان. ئەم عایلانە و بەردەوام چاوەڕێ ڕۆڵەکانیان دەکەن و باوەڕ بە مردنی ڕۆڵەکانیان ناکەن و پێیان وا ڕۆژێ ڕۆڵەکانیان دەگەڕێتەوە. لە نزیکەوە لەگەڵان دانیشتوم، جۆم بۆ خەمەکانیان گوتووە، ئەوان لە خەمێکی قوڵدا دەژین، چونکە خەمەکەیان بەڕادەیە قوڵە کە هەموو ڕۆژێک برینەکان چۆن دەڵێی ئەپدەیت دەبێتەوە و بەردەوام بۆ بەردەوام ئازارەکان ئەوەندە قوڵە لەگەڵ بچووکترین یادگاری چۆن دەڵێ ڕۆڵەکان تووشی حاڵەتی گریان و تووشی حاڵەتی ئینفعالێکی دەروونی دەبن. ئەوەی کە من بەلامەوە سەیرە هەموو ئەوانە ئەوەندە بە تامەزرۆ چاوەڕێن کە ڕۆژە بگەڕێتەوە، احتفاظیان بە کەلوپەلەکانیان کردووە، پێیان وە بیپارێزین و هەم لە جلوبەرگی، هەم لە کتێبی، هەم لە عینەکی، هەم تەنانەت لە شوشە عەترە بەتاڵەکەشی. Fueled economies and created cultural bridges. But tonight, I ask you to look at migration from another perspective. دیارە من سەرەتا سوپاسی ڕێکخراوی ڕۆشنبیری کلتوری و هونەری دەکەم کە هاتون یەکێک لە لێکەوتەکانی کۆچ نمایش دەکەن، ئەویش ونبووەکانە. پێم وایە ئەم نمایشە کاریگەری هەیە، ئەگەر بە ڕێژەیەکی زۆریش نەبێت کاریگەری خۆی هەیە. ئەوەش ئەوە دەگەیەنێ بەر لەوەی گەنج بڕیار بدات نیشتیمان جێبێڵێت، بزانێت ئەمە ڕێگای کە پێیدا دەڕ ڕێگایەکی قەدەرە، ڕێگایەکی مەرکە. بۆیە پێویستە گەنج هوشیار بێت، هاوڵاتیان بە گشتی هوشیار بن لە ڕۆیشتنیان بۆ وڵاتان بەبێ ئەوەی بەرچاوڕوونیان هەبێت. ئەوە یەکێکە لەوانەی کە بەڕاستی بەرچاوڕوونی دەدەن بە هاوڵاتیان. بەڵام لە سەری هەمووانەوە ئێمە پێمان وایە ئەوە بە دەسەڵات دەکرێت، دەسەڵات دەکرێت بەرنامە و پلانی هەبێت بۆ فەراهەمکردنی ژیانی گەنج، بۆ فەراهەمکردن و خۆشگوزەرانی ژیانی هاوڵاتیان، بۆ ئەوەی نیشتیمان جێنەهێڵن و ڕوو لە تاراوگە بکەن بەم ڕێگا پەڕمەترسیدارە و بەم ڕێگا قەدەرەدا.